بە ناوی خوا سڵاوی خوای گەورەتان لێبێت بینەرانی بەرنامەی پەروەردەی تایبەت لە ڕۆژی جیهانی منداڵاندا خاتونێکی بچکۆلەمان لایە کە دەیەوێت پەیامێک بگەیەنێ بە منداڵانی تایبەت فەرموو لەگەڵمانا بن. سڵاوتان لێبێ من ڤانە ئەمڕۆ ڕۆژی جیهانی منداڵانە لە خۆم و تەواوی منداڵانی جیهان و هاوڕێ تایبەتەکانم پیرۆز دەکەم هاوڕێ تایبەتەکانم پێویستیان بە هاوکاری ئێمە هەیە لە ڕووی کۆمەڵایەتی، کۆمەڵایەتی، جەستەیی، دەروونی، هزری. جیاوازیەکان ڕێگرنی لە بەردەم هاوڕێیەتیمان. ئەو هاوڕێیانەمان کە چاوەکانیان لار و دەستەکانیان خەپەن هاوڕێ داونەکانمانن. ئەو ڕۆژتان پیرۆز بێت. ئەو هاوڕێیانەمان کە دەستەکانیان وەکی باڵندە دەجوڵێن و لە کاتی قسەکردندا سەیری چاوەکانمان ناکەن ئەوە هاوڕێ ئۆتیزمەکانمانن ئەو ڕۆژتان پیرۆز بێت ئەو هاوڕێیانەمان کە نابیستن ئەو ڕۆژتان پیرۆز بێت ئەو هاوڕێیانەمان کە ناتوان قسە بکەن ئەو ڕۆژتان پیرۆز بێت ئەو هاوڕێیانەمان کە ناتوان وەکی ئێمە ڕێ بکەن ئەو ڕۆژتان پیرۆز دەستەکانت خۆش بێ ڤانە خان. کەواتە ئێمە با بین بە دەنگ و ڕەنگی منداڵانی خاوەن پێداویستی تایبەت تاوەکو ئەوان و خانەوادەکانیان هەست بە ئامانی بکەن سەبارەت بەوەی کە منداڵەکانیان قبوڵکراون لەم کۆمەڵگایەدا چەندەها کەیس هەیە کە لە قوتابخانە ڕەفز دەکرێن و وەرناگیرێن یاخود چەندەها کەیسمان هەیە کە حاڵەتێکی تەندروستی تایبەتیان هەیە و هیچ چاودێریکی تایبەت ناکرێن ئێمە دەبێ هاوکار و پاڵپشتی خێزانەکانیان بین، ئەم هاوکار و پاڵپشتی خێزانەکان وا دەکات کە ئەرکی بەخێوکردن و ئەرکی چاودێریکردنیان سووک و ئاسانتر بێت. ئێمە وەک پەروەردەی تایبەت بە درێژایی دوو ساڵ بە بەردەوامی هاوکاریمان کردوون لە ڕێگەی پیشاندانی چەندەها بەرنامەی زۆر زۆر جیاواز کە بە شێوازی کرداری و بە شێوازی زانستی لەگەڵ پسپۆڕی ئەم بوارە دانیشتووین تاوەکو پێتان بگەیەنین کە ئێمە لە پشتتانین و پاڵپشتتانین. ئەو دروشمەی کە جیاوازیەکان ڕێگرنی لەبەردەم هاوڕێتیمان، کە بانە خان پەیامێکی گەیاند بۆ منداڵانی جیهان و منداڵانی تایبەت بە تایبەت. دەکرێت بڵێین ئێمە دەبێ ئەوە پیشانی تاکانی کۆمەڵگا بدەین کە منداڵانی ئۆتیزم، ADHD، ئەو منداڵانەی کە گرفتی ژیریان هەیە یاخود منداڵانی نابیست، نابینا، یاخود ئەو منداڵانەی کە گرفتی ڕێکردنیان هەیە ئەندامێکی ناو ئەم کۆمەڵگایەن، دەکرێت ئێمە وەکو ئەندامێکی زۆر سەرکەوتووی ناو ئەم کۆمەڵگایە سەیریان بکەین و ڕێزیان بکرین بەپێی ئەو توانایانەی کە هەیانە. منداڵەکان وەک پەپوولە بە بەهاری ژیاندا دەفڕن و خۆشەویستی و میهرەبانی بڵاو دەکەنەوە، منداڵانی تایبەتیش یەکێکن لە ڕەنگە سەرەکیەکانی ناو ئەم ڕەنگانەی کە لەم ژیاندا بوونیان هەیە، سوپاس بۆ تەواوی ئەو دایک و خێزانانەی کە جەنگاون لە بەرەو پێشچوونی منداڵەکانیان. هەمیشە هەبن، ئێمە شانازیتان پێوە دەکەین دایکانی ئازیز و خێزانە بەڕێزەکان.